کە پارتی وێکێتی وەس ئەن خراپە هەم شیشەکەیان سوتاوە و هەم کەبابەکەش لە کوردەواریەکەی ئەڵێ شتێک دروست پێی نەشیش بسووتێ و نە کەبابە ما هەردووکیان سوتاوە ینی هەم کەبابەکەیان سوتان و هەم شیشەکە بۆیە بێگومان زەختێکی زۆری عێراقیان لەسرە زەختێکی زۆری نێودەوڵەتیان لەسرە و زەختێکی زۆری شەقام و لایەنەکانی معارزە و ئەوانەی کە چاوەڕێن لە ڕێگەی هەڵبژاردنەوە دۆخێکی گونجاو و خۆشگوزەران بۆ خەڵکی کوردستان دروست بکەن زەختی ئەوانەشیان لەسرە خۆ ئەوانەش قسەیان هەیە وردەوردە مەسەلەن شتی تر دروست بووە ئێستا لە ناو مەحفەری دەولیا خەڵک ئەبینن بین هەیە جم و جۆڵ هەیە هەموو ئەم زەختانە وایان کردو یەکێتیان تووشی ئیحراجێکی زۆر کردو یەکێتی و پارتی ببوورە ئەم ئیحراجێ ئەوەیە ئەوان نازانن چی بکەن کە ئینتیخابات بکەن ئەزانن یعنی دۆخیان خراپە و دۆخی نالەباری ئەو دوو حیزبەی ئەوە نییە بچنە ئینتیخاباتەوە ئەم قسەیە تەواوە بەڵام ناشتوانن ئەوەی کە تۆزێک هەرێمەکەی ڕاگرتووە و تۆزێک وەکو ناوی هەرێمی کوردستان ماوەتەوە لە مەحفەلە نێودەوڵەتی و عێراقی و ئیقلیمێکەش ئەوەیە کە ئەمانە باسی ئەکەن و ئەیدەن بە ناوچاوی هەموو ئەو وەفد و هودانەی کە ئەیان بینن ئەوەیە کە ئەم هەرێمە هەرێمێکی شەرعیە و بەرمەبنای ئینتیخابات و کۆمەڵێک مؤسساتی پشتبەستوو بە قانون و بە دەنگی خەڵک و ئەوانە هاتوونەتەکایەوە و لە دەستوریشە ئەم هەرێمە وەکو کیانێک دانی پیاندراوە بەڵام دەستوورەکە نەیوتووە ئێوە دەستوری عێراق مەبەسم نەیوتۆ ئێوە دانیشن کە ویستان ئینتیخابات بکەن کە ویستان درێژی بکەنەوە کە ویستان ئەوە بکەن دەستوری عێراق لەپاڵ ئەوەی کە ئەڵێ هەرێمی کوردستان کیانێکە ئیعترافی پێیەکرێ بەڵام مودەی ئینتیخاباتیشی تەحدید کردووە بۆ دامەزراوە شەرعیەکان لەناو عێراقە کە هەرێمی کوردستانیش بۆ خۆی بەشێکە لەو عێراقی کە دەستور چوار ساڵی تەمەنی هەموو دەورەیەکی مەجلیسی تەشریعی پەرلەمانی داناوە ئێتۆ ئەچی مخالفە ئەو دەستورەشە کە دەتەوێ دەستورەکە ئەمەی تریانە بۆ حساب بکە کە تۆ کیانێکی نابێگومان لەبەر ئەوە بەڵێ کاک شوان زەختی زۆریان لەسەرە و ئەبێ ئەوەشمان لێ تێک نەچێ لە ناوخۆی کوردستانیشە لە ڕاستیە ئەمانە خەریکە ئەو تۆزە هینەشیان هەیە ئەوەش نامێنێ بۆیە ئەکرێ ئەمە بەشێک بێ لە پلانێک بۆ چاوبەستەکیەک یعنی چاوشارکەیەک لەگەڵ ئەو زەخت و شتانەی کە لەسەریانە و قونسوڵخانەکان چەند ڕۆژی ڕابردوودااوەکەی ئەمڕۆ مەبەستمە بەشێکە لەوە کاکتەبری داوەکەی ئەمڕۆ بەڵێ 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 بەڵێ